راگەندراوی حیزبی دموکراتی کوردستان لەبارەی تیرۆری موسا بابەخانی ئەندامی کۆمیتەی ناوەندی حیزبەوە. بە ئاگاداری بیرووڕای گشتی میدیاکان و دەستگا پەیوەندیدارەکان دەگەیەنین کە بەداخێکی گرانەوە کاگ موسا بابەخانی ئەندامی کۆمیتەی ناوەندی حیزبی دموکراتی کوردستان بە دەستی تیرۆریستەکانی کۆماری ئیسلامی ئێران لە شاری هەولێر تیرۆرکرا. هاوڕێی موسا بابەخانی ئێوارەی ڕۆژی پێنجشەمە چواردەی گەلاوێژ لەلایەن دوو تیرۆریستی سەر بە کۆماری ئیسلامیەوە ڕفێندراو. بەیانی ئەمڕۆ شەممە 16 گەلاوێژ تەرمی بێگیانی لە حاڵێکدا ئاسەواری ئەشکەنجەی قورسی پێوە دیار بووە لە ژوورێکی هۆتێلی گوڵی سلێمانی لە شاری هەولێر دۆزرایەوە. کاگ موسا بابەخانی خەڵکی کرماشان لەدایک بووی ساڵی 1360 هەتاوی بوو. لە ساڵی 1378 ڕیزدەکانی حیزبی دموکراتی بۆ خەبات و تێکۆشان هەڵبژارد بوو. ئەو پێشمەرگەیەکی بە بیر و باوەڕ و نەسرەوتو بوو، توانی هەموو پلەکانی پێشمەرگایەتی یەک لە دوای یەک ببڕێ و لە کۆنگرەی 17 حیزبی دموکراتی کوردستاندا بە ئەندامی کۆمیتەی ناوەندی حیزب هەڵبژێردرێ. وێڕای بەداخبوونمان لە شەهیدبوونی ئەو کادرە بەوەجەی ڕێبەری حیزبی دموکرات و هاوخەمیمان لەگەڵ بنەماڵە و هاوسەنگەرانی، زانیاری زیاتر لەبارەی ڕووداوەکە، هەروەها وردەکاری ژیان و تێکۆشانی شەهید موسا بابەخانی، نوێترین قوربانی تیرۆریزمی کۆماری ئیسلامی ئێران، لە بەیاننامەکانی داهاتوودا بە ئاگاداری بیرووڕای گشتی دەگەیەنین. حیزبی دموکراتی کوردستان سکرتاریا 16 گەلاوێژی 1400 هەتاوی